چۆن بتوانین بەرپرسیارێتی لای منداڵەکانمان دروست کەین؟ کە ئەمە پرسیارێکی زۆر گرنگە و هەمیشەش ئەبێ بتوانین لە خێزانەوە تاوەکو لایەنەکانی تریش وەکو سیستەمی خوێندن و کۆمەڵگا و ژینگەش ئەم بەرپرسیارێتیە هەڵگرێ. ئایا چۆن ئەتوانین مناڵەکانمان وا لێ بکەین کە متمانەی بە خۆی بێت؟ مناڵەکانمان وا لێ بکەین کە هەمیشە بتوانێ ئەو بەرپرسیارێتیە هەڵگرێ کە لەسەر شانیەتی. لەوانەیە بڵێین منداڵە خۆ ئیش ناکا، بەرپرسیارێتی چی؟ ئەی گەر ئێمە لە مناڵیەوە فێری نەکەین چۆن لە تەمەنەکانی کەیا ڕایەت؟ ئەی ئایا ئەگەر ڕانەیەت هۆکارەکەی بۆ چی ئەگەڕێتەوە؟ ئەی ئایا گەر مناڵەکانمان ئێسا ئەترسن هۆکارەکەی بۆ چی ئەگەڕێتەوە؟ ئەی ئایا مناڵەکانمان کە ئەچین سەردانیان ئەکەین ڕاکەنە سوچێکەوە و ناتوانن سێرمان کەن ئەم ترسە لە چیەوە سەری هەڵداوە؟ لامان کاتیشا سزا و پاداشت تا چەند لەم نێوەندەیا ئەبێتە هۆی کە مناڵەکانمان بتوانن متمانەیان بە خۆیان هەبێت و بەرپرسیارێتی هەڵگرن ئەمەش بە پێی قۆناغەکانی تەمەن گۆڕانکاری بەسەرایە. گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین بە میوانداری زۆر بەڕێز کاک میران نەجات وەکو شارەزا لە بواری پەروەردەیە کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانە. کاک میران زۆر بەخێر بێی بەیانی باش. زۆر سوپاس بۆ بەڕێزتان. پرسیارەکەمان پرسیارێکی تۆزێ قورسە چونکە پەیوەستە بە هەموومانەوە کە ئەم ئەرکە بخەینە سەر شانمان. چۆن بتوانین بەرپرسیارێتی لای مناڵ دروست بکەین؟ زۆر جوانە ئەو پرسیارەی جەنابتان. دروستکردنی کەسایەتی باش، کەسایەتی پتەو لەناو هەر خێزانێکا ئەگەڕێتەوە بۆ لێپرسراوێتی یەکەمی دایک و باوکەکە. ئەگەر دایک و باوک تەمەنێکی گونجاویان هەبێ بۆ ئەوەی کە ببێتە پڕۆگرامێک لەناو خێزانەکەی کە چۆن مناڵەکەی وردە وردە فێری متمانە بەخۆبوون هەبێت و فێری ئەوەی بکا کە پشت بە خۆی ببەستێت لە کارەکانی ماڵەوە و فێری ئەوەشی بکا کە جێبەجێکاری یەکەمی ئەرکی قوتابخانە بێ لە ماڵەوە بێ ئەوەی کە زوو زوو پشت ببەستێ بە دایک و باوکی و هیچ نەبێ خۆی جێگای خۆی هەڵگرێ خۆی پاشماوەی خواردنی خۆی هەڵگرێ بەیانیان نیوەڕوان ئێواران وە خۆی هیچ نەبێ هەندێ جار جل و بەرگی خۆی بشوا ناڵێم هەموو کات بەڵام وەکو جەنابت وتەنی بە پێی تەمەنەکان ئەگۆڕێ بە پێی حەتاکو پۆلەکانیش ئەگۆڕێ لە ناو کڵاسێکەوە بۆ کڵاسێکی دیکە لە ناو هەر قوتابخانەیەک لە هەر خێزانێکیش ئەگۆڕێ لە شارێکیشەوە بۆ شارێکی تر ئەگۆڕێ من نمونەیەکی بەسیتە بۆ هێنمەوە جاران زێڕیبەی حکومی لەم شارەدا بۆ نمونە هێنینەوە لە ساڵی هەشتاکان کەم بووە بە بەراورد کردن لەگەڵ ئێستا. دە ئەوساش هەستی لێپرسراوێتی دایکان و باوکان بەرامبەر وەزیفەی کاریان بەرامبەر مناڵیان زۆر زیاتر بووە لەمەی ئێستا کە ئەیبینی بۆ؟ لەبەرئەوەی دایک و باوکێکی ئێجگار زۆر هەیە کە مەوالیدێکی کەمیان هەیە زەواجیان کردووە خۆیان هەستی لێپرسراوێتیان تیا نەڕواوە یان هەر نازان هەستی لێپرسراوێتی بەرامبەر خودی خۆیان چیە یان پیاوەکە بەرامبەر ژنەکە نیەتی ژنەکە بەرامبەر پیاوەکە نیەتی جا ئەمان چۆن بتوانن مناڵی خۆیان فێری ئەوە بکەن کە ئەبێ هەستی لێپرسراوێتیت هەبێ بۆ نمونە تۆ نابێ درەنگ بێیتەوە ماڵەوە شەوان ئەمە هەستی لێپرسراوێتیە سەعات نۆ ئەبێ ئەنتەرنێت بکوژێتەوە دەرگای ماڵەوە داخرێ سەعێکەی خۆت تاو کردبێ خۆت ئامادەکەی بۆ نوستن ئەمانە هەموو ئیلتیزاماتی ئەخلاقی و ئیهتیماماتی پەروەردەیی پێوە دیارە. بەیانی سەعیت هەیە. بەیانی ئەبێ واجبەکەت تاو کردبێ پێش ئەوەی بچی بۆ ناو پۆل. بۆ ئەوەی خۆت لە لێپرسینەوەی مامۆستا دوور خەیتەوە لەگەڵ سزاکەی وەکوو جەنابت وتت. بەڵام کە جێبەجێی کرد پاداشتیشی بەرەکەوێ. بەس ئەبێ سزا و پاداشتەکە بە پێی تەمەنەکان ئاڵوگۆڕکردنی بەسەرا بێت و حەتاکوو بە پێی کەسەکان ئەبێ ئاڵوگۆڕ بێت ئەو پاداشت و سزایانە بەس بەداخەوە بۆتە یان وەکو نمونەیەک ئێستا هەستی لێپرسراوێتی زۆر کەم بۆتەوە لەبەرەوەی کاتی خەوتن و کاتی داگرساندنی ئەتەرنێت و کاتی کوژانەوەی هەمووی تێکەڵ و پێکەڵ بووە و سیستمی خێزان تێکچووە و حتاکو بڵێن بۆ نمونە مناڵەکە فێر نەکراوە کە خۆی هەستێ لە خەو مناڵەکە فێر نەکراوە خۆی جلوبەرگی یانی دڵنیابە ئێمە داچەمێنەوە بۆی قەیتانی مناڵ چاککەینەوە قەیتانی پێڵاوەکەی و وێنەش یەگرین و لە فەیسبووکا بڵاوێکەنەوە بڵێن ئەمە مامۆستایەکی خاکینەوە غەڵەتە ئەوە دڵسۆزی نیە تۆ بۆ مناڵی نوێنیت کورە و جێگەی داخە ئەوە. بەڵێ ئەوە ئەبێ فێری کەی کە بەڵێ خۆی بیبێستێ ڕاستە. تۆ بەو شێوەیە ئەو مناڵەت تەممەڵ کرد ئەو مناڵە وا لێکرد کە ئیتر ئەڵێ هەی لەوە کە من مامۆستاکەم لە ناو سەحەکەیا ئەوە قاچی بۆ درێژ کەم قەیتانەکەم بۆ بەستێ و من کاغەز فڕێم و خۆڵڕێژەکە پاکی کات و من سەبوورە نەسڕمەوە پێش ئەوەی مامۆستا بێت مامۆستاکە خۆی بیسڕێت و دایکم لە ماڵەوە چیرۆکم بۆ بخوێنێ و باوکم لە ماڵەوە واجبە یان ئەرکە دراسەکەم بۆ تەواو کا و مامۆستای خسووسیم هەبێ و بۆیە دڵنیات دەکەمەوە لە ناو خێزانی هەژاردا هەستی لێپرسراوێتی. زۆری فەرقترە لە ناو خێزانە دەوڵەمەندەکانا چونکە ئەو پشت بە هەموو شتەکە بەستێ لە ناحیەی مادیەوە بەس ئینسانە مەعنەویەکە هەستی لێپرسراوێتی عاتفیەکەی و ئیحترامەکەی زیاترە من ئەوە بە شێوەیەکی زۆر ڕەها نایڵێم بەس زیاترە لە ناو خێزانە هەژارەکان لە ڕووی دڵسۆزیەوە بۆ نمونە مامۆستا هەیە خۆبەخشە وەکو ئەمەی کە ئێستا باست کرد هەستی لێپرسراوێتی بەرامبەر قوتابی و قوتابخانە زۆر بەرزترە لەوەی کە من مامۆستایەکم 20 ساڵە مامۆستای حکومی و میلاکم لەوانەیە بەقەد ئەو وەفام نەبێ ئەزانی بۆ لەبەرئەوەی مانگانە معاشەکەی خۆمیش ئەکا یانی بوومەتە ئینسانێکی مادی و مەعنە هین بوومەتە مەکینەیەک بۆ خۆم ئیشەکەم و پارە پیاکەم بەسە و ناوم بڕا هاتووە لەسەر بێ کە ئیشیش کات و خۆشەویستی خۆی بەدەست بێنە لەگەڵ مناڵەکان و بۆیە سەرەکی هەستی لێپرسراوێتی لای مامۆستا خۆبەخشەکان من هەستەکەم ڕەبتە بە خۆشەویستی خودی خۆی و ڕوحی مناڵەکان لە ناو پۆلەکەیە بۆیە سێرەکەیت چێنراوە لە ناو ناخی ئەو مامۆستایە بۆیە بە شێوەیەکی ناڕاستەخۆ مناڵەکانیش فێرەکا بێ ئەوەی لەوانەیە خۆشی بزانێ کە هەستی لێپرسراوێتی چۆن لە ناو ناخی ئەو مناڵانە چێنراوە وردە وردە ئەمە کاک میران دەرزیەک بەڵێ. لەسەر ئەمە قسەکەین بێگومان ئەوەی کە پەروەردە ئەتوانێت چۆن تەواوکەری ئەم ئیشە بێت بۆ دروستکردنی بەرپرسیارێتی بەڵام سەرەتا با مادام هەر بەڕێزت تیشک ئەخەیتە سەر ئەوەی بەپێی تەمەنەکان بەرپرسیاریەتیەکان و ڕێژەکەی ئەگۆڕێ لە سەرەتاوە دایک و باوک ئەبێ چۆن منداڵ فێری بەرپرسیارێتی بکات؟ بێگومان لەوەی کە مناڵەکە ئیزعاج ناکا هەموو جارێ تۆ ئەبێ سەعی بکەی تۆ ئەبێ جلی خۆت بشۆی تۆ ئەبێ پێڵاوکەت کاتێک قوڕاوی بوو نەهێنیتە ژوورەوە بەس خۆت لەبەردەم مناڵەکەیا بیکە چەند جارێک خۆت لەبەردەم مناڵەکەیا بەدەم گۆرانیەوە مێزەکەی بەردەمی پاک کەرەوە هی خۆت پاک کەرەوە بەس بڵێ ئەمە جارێک کردم جاری دووەم ئەبێ خۆت بیکەی من جارێک یارمەتی ماڵەوەیەم یارمەتی دایکتم تۆ جارێک بیە با هەموومان یانی وەکو سیستمێکی ئیشتراکی وابێ لە ماڵەوە هەموومان یارمەتی یەکتری بەین بەڵام کاتێک کە یەکێکشمان پێویستی بەوە بوو نەخۆش بوو هیلاک بوو با هەموومان بە هانایەوە بچین. باش مەبەست بناغەکە چونکە مناڵ کاتێک لە دایکە بێ هەتا یەکی دوو ساڵیش ئەبێ هەموو کارێکی دایک و باوک ئەنجامی دا کە ئیتر قۆناغەکە ئەوە بێت کە گۆڕانکاری بەسەر ئەمجا ئەنجامی کارەکان بێت و منداڵەکە خۆی بەشێکی ئەنجام با ئەبینین ئەم گۆڕانکاریانە تۆزێک بۆ دایک و باوک زەحمەتە قبوڵ کردنی یان ئەوەی کە خۆ ئامادە کردنی هەنێک جار لەبەر نازەکە بێ هەنێک جار لەبەر ڕاهاتن بێت لەگەڵ ئەوەی کە ئەم ئەنجامی داوە لای وایە ئێستاش ئەبێ یارمەتی بەم هێشتا مناڵە خۆی فڵان کار بکا ئا ئەم قۆناغە چۆن دایک و باوک بزانن لە کەیەکەوە ئیتر ئەبێ نا ئەبێ مناڵەکە تۆزێ جدی بیت. کاتێک کە مناڵی کۆرپەلانەیەک لە ماڵێکا کە خەریکە پێگرێت ئێمە زۆر بە هەڵەیی ئەڕوانینە ئەو مەسەلەیە دەستی ئەگرین هەتا ئەو دەقەی کە پێگرێ بەس لە وڵاتە ئەوروپیەکان وا نین دورێ خەنەوە لە خۆیان و بانگەشی ئەکەن بۆ لای خۆیان و بە شیرینی ئەکان بە شەق شەقێک بۆی هەستێتە سەر پێ و خۆی پێی خۆی بگرێ و خۆی پشت بە خۆی ببەستێ ئێمە هەر لە مناڵیەوە مناڵ فێرەکەین کە پشت بە ئێمە ببەستێ بە ئێمەی دایک و باوک نازێکی زۆر لە حەد بەدەری پێ بەخشین بۆیە هەستی لێپرسراوێتی لای مناڵی ئێمە کەمە لەبەرئەوەی نازە زۆرەکەمان پێ بەخشیوە بەس ئەگەر مناڵێک نازی پێ بدرێ بەس ئیعتیادی بێ و نەک وەکو دەرس خوێندن پێی بوترێ دەقەی جارێ بێ وا بکەی وا بکەی خۆ لەبەردەم چاوی ئەو مناڵەیا دووبارەی کەرەوە کە هەستی لێپرسراوێتی ئەبێ چەند مەزن بێ تۆ تیاتا هەبێ کە یارمەتی پیاوێکی نابینا بەی لەسەر ئەم شەقامە بیپەڕێنیتەوە بۆ شەقامە ئەی قوتابی ئازیز یان ئەگەر مناڵێکی خاوەن پێداویستی تایبەتی کە هاوڕێی خۆتە لەناو پۆلەکەی خۆتا گاڵتەی پێ نەکەیت کە کەوتە عەرزەکە هەڵیگریتەوە ئەمە هەستکردنە بە لێپرسراوێتی یان ئەگەر یەکێکت بینی ناتوانێت بە خێرایی بپەڕێتەوە لەبەرئەوەی کەمئەندامە تۆ دەست بگری لە سارەکان و ڕایگری بۆ ئەوەی ئەم تێپەڕێ ئەمە شتێکی مەزنە ئەمە ئەبێت توێ بێت توێ لەناو شوشەیەک چۆن توێ هێڵگریت و ئەیچێنی وەرزی بەهار مابێ بیچێنی لەناو ناخی مناڵەکانەوەش بە چێ بێ بە مادەیەکی باشە بێ وەزارەتی پەروەردە چۆن بێ هەستی لێپرسراوێتی هەبێ بەرامبەر بە هەموو مامۆستاکان دایانمەزرێنێ ئیکرامیان پێ بدا لە کاتی خانەنشین بوون بۆی مامۆستاکانش بە هەمان شێوە ئەو هەستی لێپرسراوێتیەی حکومەت کە پرژاندویەتی بەسەر مامۆستایا ئەمش بیپرژێنێ بەسەر قوتابیە دایک و باوک ئەرکەکەی جیا لە ماڵەوە ئەو خۆشەویستیە ئەیبەخشێ بە مناڵ جیا لەوەی مامۆستا مامۆستا بوک و ڕۆبۆتێکی لێهاتووە تەنها بخوێنە و دەرچۆ و دەرجەی بەرز بێنە هی ماڵەوە نا دەرجەی بەرز بێنە و پاداش وەرگرە و خۆشەویستی ئەمەش بەرەکەوێ ئەم شتە وا ئەکا هەستی لێپرسراوێتی لای مناڵی کورد لە بەداخەوە لە ناو هەموو سێکتەرە جیاکانی ئەهلیەکان حکومیەکان وای کردووە کە هەستکردن بە لێپرسراوێتی کەم بێ بۆ دایکەکە بەیانی زوو هەسە کوڕم درەنگە بۆ قوتابخانەکە و پێڵاو سڕاوە و کابووی بۆ دانراوە و جلوبەرگ حازرە و چا و ماست و هەموو شتێک حازرە ئەم چیەکە کە دانیشێ هەر ئەو نەماوە دایکەکە وەکو وەکو چۆن بڵێی وەکو. بۆیەی ناو هینەکان ڕێستۆرانتەکان کورسیەکەی بۆ ڕاکێشە و مناڵەکەی دانیشێ و نانەکەی بخوا و دەستی بشوا بچێ خۆی بگۆڕێ و بڕوا بۆ قوتابخانە یەعنی وای لێهاتووە دایک و باوک ئێستا بۆتە خزمەتکار بێ ئەوەی خۆ هین ببەخشێ یانی بڵێین بێ ئەوەی هەستی لێپرسراوێتی پێ ببەخشێتەوە بۆیە ئەم مناڵە کە هەموو شتێکی بۆ فەراهەم بوو کە پشتی نەبەست بە خۆی هەموو شتێک بکات هەیە هەر چۆن بجوڵێتەوە وەکو ڕۆبۆت هەیە لە دایک لە باوک لە برای گەورە لە خوشکی گەورە ڕگەی بۆ خۆشەکە ئەم کەسایەتیەکی لاوازی لێ دەرەچێ وەکو کەسایەتیەکی قوتابی ناو خێزانی هەژار کە شتی شەفرۆشێ و بژێوی ژیانی خۆی و ماڵ و مناڵی پایاکا لەگەڵ هی دایک و باوکی لەگەڵ ئەشخوێنێ و دەرەجەی بەرزیشێنێ و بەس کەسایەتیەکی پتەوێ بێ بەڵام هەستی لێپرسراوێتیشی زۆر بەرزترە بێ بەڵام لە ناحیەی عاتفەوە ڕووخاوە. مناڵێکە هەست بە مناڵی خۆی ناکات و هەست بەو تەمەنە ناکات کە مناڵە هەست دەکات پیاوە چونکە لە ماڵەوە پێی ئەڵێن تۆ پیاوی ماڵەوەی ئەبێ بچی ئیش کەی پارەمان بۆ پایەکەی سەعێکەشت بکەی یەکەمیش دەرچی ئەمە وای لێدێت لە بیرکردنەوەی قسەکردن لەگەڵ ئەو مناڵانەی سەر جادەکان کە شت ئەفرۆشن یان کاسبن زۆر جیایە لەگەڵ مناڵی قوتابخانەکان کە قسەیان لەگەڵ ئەکەی ڕاستە لەوانەیە هەندێ وشەی ناو بازاری فێر بووبێتن بەڵام وەکو پیاو قسە ئەکەن کە قسە لەگەڵ ئەکەن وەکو پیاوێکی کاسب ئەوان دوورن لە خۆشەویستی دوورن لە ناز بەڵام پشتیان بە خۆیان بەستووە چاک ناڕوخێن لە پیشەی یەکەمی سەر نەکەوت ئەچێتە پیشەی دووەم لەوەی دووەم سەر نەکەوت ئەچێتە سێیەم بێ ئەوەی پرسکا بە دایک و باوکی چونکە باشە. پشتی بە خۆی بەستووە بەس قوتابی هەیە ئێستەش قوتابی پەیمانگایە یان زانکۆیە دەست ئەکا بە گریان لە بچوکترین حاڵەتی دەروونیە لای دایکی ئەگری یان لای باوکی ئەگری بۆ لەبەرئەوەی فێر نەکراوە کە پشت بە خۆی ببەستێ و نهێنی خۆی لای کەس باس نەکا و دایمەی خوا وای دەرخا کە کەسێکی بەقوەتە و نەڕوخاوە ئێمە ئاواین بۆیە سێرەکەی هەستی لێپرسراوێتی لای ئێوە بووە بە تەوەر لەبەرئەوەی گرنگە باسی کەی بۆ لەبەرئەوەی نیمانە ئەشمان بێ کەمە بۆیە حەزتان کرد بیکەم بە تەوەر ئێستا لە کەناڵی کوردسات بیپرژێنن بەسەر ئەم هەموو خەڵکەیا نیمانە من لە ئێستاوە بە سەراحەت پێت ئەڵێم من مامۆستام درۆ لەگەڵ ناکەم نیمانە لە ناو قوتابخانەکان وەکو مامۆستایەک وەکو بەڕێوبەرێک وەکو مشرفێک هەتا بەڵام خۆ ئەگەر گاتە وەزارەتی. نیشمانە هەست ناکەین خۆمان تاوانبارین بەرامبەر مناڵەکانمان نەزانین لەبەر چیە باسی ئەوە کەین کە هەر لە مناڵ لە ساواییەوە زانی خۆی وزەیەکی هەیە توانێ پشت بە خۆی بەستێ نمونەشیان هێنایەوە هاتن ئەمەیان کردە توێژینەوەیە لەسەر مناڵە ساوایەکان، مناڵیان خستە ناو حەوزی ئاوە، مناڵ ناخنکێ، بەڵێ مناڵ مەلە فێریشە ئەکات، بەڵێ. وایان زانی کە ئیتر مناڵ لە کۆرپەییا ئیتر تۆ شیری نەیتێ و مناڵە وازی لێ بێنی و بگری مناڵە ئەمرێ، نا مناڵ پێویستی بەوەشە، بەڵام ئەبێ تۆ ئازادی کەی، تۆ باسی ئەو چینە جیاوازاکەی کە مناڵێک ئەبینی ئیشیش ئەکات و مەکتەبەکەشی ئەکات و ورەیەکی باشیشی هەیە بەڵام مناڵی خۆی نەدیوە، ئەمە لایەنێکی نەرێنی خۆی هەیە، بەڵام ئەو مناڵە ئازادە. لەبەرئەوەی نەگیراوە، سنووردار نەکراوە، بەڵام ئێمە غەدر لە مناڵەکانمان ئەکەین، سنووردارمان کردوون لەبەرئەوەی کە ئەیانپارێزین، نایپارێزی تۆ ژیانی تێکەی، یەعنی کەسێک پەروەردەکارێک بوو لە فەڕەنسا ها وتی من پارە نایەم بە مناڵ، پرسیاریان لێکرد وتی بۆ؟ وتی من کە ئاوم خوارد پێی ئەڵێم پەرداخە ئاوەکەم بۆ بێنە، کە پەرداخە ئاوەکەی بۆ هێنام ئینجا شتێکی هێمە پارە بۆی کە ئێستەوە فێر بێت لە تەمەنەکانی ترا هیچ شتێک بەبێ ڕەنج نییە ئەبێت شتێ بکەی هەتا پارەی باشە وەرگری ئێوە بێ بەس زەحمەت ئێمە وەکو فێریان کەناڵی وەرەگرین. کوردسات تەقیمێکتان کردووە چەنێ کوڕی هەرزەکار و کچی هەرزەکارمان هەیە ئێستا کە لە خەوەڵەسن هەرچی جلوبەرگی ناو ژووری خەوتنیان هەیە هەمووی فڕێدراوە بەڵێ. سیسەمیان سەرینیان دۆشەگیان بەتانیان پێ خەفیان هەرچی کتێب و متێبیشیان هەیە هەمووی فڕێدراوە دایکەکە ئەچێ بۆیان قەدەکات و بۆیان ئەخاتە ناو کانتۆر یان باوکەکە سیسەمەکەی بۆ ڕێکەخایان ژوورەکەی بۆ گسکەیان تۆ بە کارێکی باشی دانیەوە ئەمە کارێکی بۆ زۆر خۆی نەیکا. کارێکی زۆر زۆر هەڵەیە. ئێ ئەمەیە ئەمەیە بەڵێ. هەستی لێپرسراوێتی لای ئێمە کە خۆمان وەکو جەنابت وتەنی خۆمان غەدرەکە ئەکەین لە مناڵی خۆمان کە فێری ئەوەی ناکەین کە تۆ لێپرسراوێتیەکت هەیە بەرامبەر بەڵێ. ژوورەکەی خۆت کە تۆ ئەوەنە تەمبەڵ بی نەتوانی ژووری خۆت پاکەیتەوە یان جلوبەرگی خۆت قەد کەی یان ئاوێنەی مەستەوالێتەکەی خۆ بسڕی تۆ چی لێ دەرەچێ داوای ژنیش ئەکەن داوای ئەوەش ئەکەن زوو شوو بکەن بچن ماڵی سەربەخۆی خۆیان هەبێ ئەمە چۆن تۆ بەڕێوەیە بی چۆن ماڵەوە بەڕێوە بی چۆن من دایکم بینیوە گریاوە مناڵەکەی بەدیار مناڵەکەی خۆیەوە گریاوە نەیزانیوە چی لێ بکا بۆ لەبەرئەوەی تەمەنێکی مناڵی هەیە خۆی هەستی لێپرسراوێتی تیا نیە وەرە ئینجا ئەو مناڵە چی لێ بکا ئەو مناڵە چی دەرەچێ بۆیە دڵنیات دەکەمەوە هەستی لێپرسراوێتی ئەمە پرۆگرامی خوێندن نیە ئەبێ بخوێندرێ لەناو قوتابخانەکە ئەبێ کەسەکە خۆی تۆزێکی تیا هەبێ دایک و باوکەکەش دەعمی کەن حافزێکی باش بن بۆ ئەوەی کە زیای کا شتێکی مەزنە تۆ دایک و باوک هەیبێ خۆی واش بکا کە مناڵەکەی نەک بیکاتە مناڵێکی ڕەشوەچی و هەموو شتە بە پارە بجوڵێرەوە ئەگەر ئەو عەلاگە خۆڵە بڕژی. من ئەوەنە تێمە یان ئەگەر ئەم هینا سێتە ئاوم بۆ بێنیتە سەرەوە یان ئەگەر لە ماڵەوە بێ هەتاینەوە لە سەیران من ئەوەندە تێمێ ئەمە ئەبێتە کابرایەکی ڕەشوەچی لە داهاتووە تۆ فێری کە بڵێ ئەوە ئەچینە دەرەوە کە هاتینەوە ئەبێ ماڵەکەت پاک کردبێ کوڕی خۆم یان کچی خۆم ئەبێ قاپ و قاچاخی دایکت شۆردبێ یان کوڕی خۆم سارەکەی بابە بشۆ هەتاکۆینەوە بێ ئەوەی باسی یەک فلسی لا بکە کە تەواو بوو وەکو جەنابت وتن ئینجا بەخششێکی کەمی بات. باشە ئەگەر بە گوێی نەکرد چۆن ئەتوانی ڕێکی بکەیتەوە ئەو ئیشەی؟ ئەتوانی عقوبەی مادی کەمی بەیت ڕۆژانی لێ ببڕیت نازی پێ نەبەخشیت ڕووی نەیتێ هەندێ داواکاری جێبەجێ نەکەی تاکو بزانێ هەڵەکانی ئا هەڵەکەی من کاردانەوە لەمەیە هەیە لە هەتا من بەرامبەریا. قسەی دایە و بابە بشکێنم ئەوانش قسەی من شکێن بەسە تا بە قسەیان کەم ئەوانش بە قسەم کەن بۆیە ئەمە دەرزی پڕۆتین نییە کە من لە جەستەی کوڕەکەمە یان لە جەستەی کچەکەمە بڵێم ئیتر تەواو ئەمە تا سێ هەفتە هەستی لێپرسراوێتی زیا بووە شتی وا نییە هەستی لێپرسراوێتی لە ڕۆژێکەوە بۆ ڕۆژێکی تر کەمە بێت لە لە ناحیەی میزاجی ماڵەوە لە ناحیەی ئیشکردنی بۆ نموونە بۆ تێنمە بەعزە باوکێک هەیە هەستی لێپرسراوێتی زۆر بەرزە سێ ئیشەکە بەس بۆی فرای ماڵ و مناڵی خۆی بکەوێ بەس لە ناحیەی پێدانی ناز ئەو ماڵە لاواز دەرەچێ بۆیە سەرەکی ماڵیەک ماڵێکی مادی دەرەچێ بەس چەند خۆشە هەندێ ماڵ هەیە ئێستەش دڵنیاتەکەمەوە نا گوێم بە فانتازیای ژیان نە دیکۆرات نە کەشخێتی نە سا نە سارەی بەرز نە هیچ بەس ئەژین بۆ خۆیان ژیانێکی سادە و خۆش هەمووشیان پشتیان بەستووە بە یەکتری بۆ گەیاندنی خوشکی بۆ زانکۆ بۆ گەیاندنی ژنەکەی بۆ دائیرە بێ ئەوەی عەسەبی بێ و بڵێ من ئەوەنە ئیشەکەم و ئەوەنە پایەکەم ئەبێ ئێوەش هەمووتان بە قسەم بکەن بەس خۆی هەستێکی لێپرسراوێتی جوانی بەخشیوە لەمەوپێش کاتێک کە سینی نانخواردنەکەیان دانێن ئەمە چێ قاپێنێ و چێ زەڵاتە دروستەکە بی ئەوەی کە کەس پێیان بڵێ تر لەمەودوا بۆ لەبەرەوەی ڕۆتینی وەرگرتووە تۆ زۆر زەحمەتە بۆ تۆ بتانی ڕۆتینی ماڵی بشکێنی کە هەستی لێپرسراوێتی تیابێ ئا ئاواش زەحمەتە بتانی هەستی لێپرسراوێتی بچێنی لە ماڵێک کە تیانە بێ بۆیە پێویستی بە چی هەیە بە توێژەرێکی دەروونی هەیە بچێت لە ناو قوتابخانە ئەهلیەکان و قوتابخانە حکومیەکان بۆ حکومەتی دەرخا بۆ وەزیری تەربیەی دەرخا هەر بۆ خۆشە بۆ وەزیری تەربیە خۆشی پێ بزانێ یان کەناڵێکی وەکو کورسات زۆری پێ خۆشە بێ خۆی لە ئەنجاما نەتیجەیەکی دەستکەوێت کە بڵێ فعلا هەستی لێپرسراوێتی لە مناڵی کوردا سفرە ئەی چی بکەین بۆی بەرزی کەینەوە هیچ نەبێ لەم باڵاسەیە نەمێنێتەوە با بیگەیەنن 30% بۆ 40% لە دوو ساڵی داهاتووە قەیچەکە با کەناڵێکی کورساتی بەڕێز و ئازیز ببێتە هاندەرێک بۆ ئەوەی کە منداڵانی کورد لەمەودوا هەستی لێپرسراوێتیان بەرامبەر بە ژینگە کە ئەوە شتێکی جوانە لە ئێستاوە دەست پێ بکەی قوتو فڕێیانە پلاستیک فڕێیانە لە ناو مناڵی ئێمە ئێستا تۆزێ بەرپا بووە خۆشبەختانە لە ناو باخچەکانە لە ناو قوتابخانەکانە پێیان عەیبە شت فڕێن کە گەورەشە بینن شت فڕێن ئەچێ هەڵێگرێتەوە پێشی ئەڵێ ئەمە هەستی لێپرسراوێتیە بەرامبەر ژینگە. لەسەر هەموو ئەو چەمکانەی مەگەر بینەری پرۆگرامەکەمامی بەردەوام تەوەرە بێگومان. بۆ ئەوەی کە بتوانین هۆشیاری بین بۆی کە بتوانین ئێمە لە خۆمانەوە دەست پێ بکەین ئێمە بە کەس ناڵێین ئەوە بکە ئەڵێین با خۆمان ئەمە بکەین چونکە ئافەرین. لەبەرئەوەی کە ئەم گرفتە بۆ هەموومانە. ئێستا من هەموو جارێ ئەو گوێم لەو قسەیە بووە کە ئەڵێ مامۆستا نابێ بە مناڵ بڵێ هەستە وەرە ئەم تەنەکە خۆڵە بێنە ئەو بەڵێ. خۆڵەی تیاکە من مامۆستام بینیوە خۆی لەبەردەم چاوی مناڵەکانا کاغەزی هەڵگرتووە خستویەتە ناو تەنەکە خۆڵەکە ئەوانیش هەموویان لاسایان کردووەتەوە. کەواتە ئەبێ ئەم ڕێگا دوور لە توونوتیژی و دوور لە سەرکوتکردن بەکار بێنین. بە هەر لەگەڵ شێوەیەک ئەتوانین ئەو لە. هاوکارم پرسیارەکەی سەحەرمە ئەگەر بە قسەی نەکردین بەڵێ. ئەگەر لە خێزانا بوو ئایا مامۆستا چەند گرنگە ئەم مناڵە هەندێ کات ئازاد کەین بزانین حەزی لە چیە زۆر جار ئەم مناڵە لەوانەیە بچێتە دەرەوە تێکەڵ بێگومان. بە مناڵی کە بێ ئەم ڕقەی لە دڵا نامێنێ زۆر جار ئەم دەرگا داخستنە وا لە مناڵەکە بە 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 بچوکترین شت ئەگری و ئەزریکێنێ بێگومان بەدەم. ئەگەر لەمەیان لا بچین بێینە سیستەمی خوێندن ئەڵێین مناڵ بۆ ئەمەنەی حەز لە وانەی هونەر و وەرزشە بێگومان. بۆ کە مناڵ ئەخەیتە سەر دەفتەرێکی وێنە ڕەنگی ئەیتێ زەلامە بۆ دروست ئەکا قۆڵی سێ مەترە بۆ ئافەرین. وێنە زمانێکی دەربڕینی مناڵانە چکە ناتوانێ ئەو ئەیەوێ لایەنە دەروونیەکەی ناخی بەمە دەرببڕێت تا چەند گرنگە ئەم ڕێگایانە بەکار بێنین هەم لە خێزان هەم لە سیستەمی پەروەردە بۆی کە بزانین مناڵەکەمان چی ئەوێت. سزای عەفو، یاسای پاداشت و سزا لە ماڵەوە زۆر بە جوانی جێبەجێ کرێ بەس لە قوتابخانە یەک شت زۆر بە زۆری جێبەجێ کرێ یاسای سزا پاداشت زۆر کەمە لە قوتابخانەکان. بۆیە هەستی لێپرسراوێتی کەمە. پاداشت وا ئەکا بەرز بێتەوە، باڵانسی ئەو هەستی لێپرسراوێتیە بەرز بێتەوە. بۆ نمونە منداڵێک هەیەت مامۆستا گیان ئەوە 5000م دۆزی، قەید چ ئەکا چەپڵەیەکی باشی بۆ لێبەن مامۆستایان دیاری بەنێ بچنە ناو هەموو پۆلەکانا بگەڕێن بڵێن ئەم منداڵە جوانە پێنج هەزاری دۆزی هێنای بۆ ئیدارە لەبەرئەوەی دەست پاکە لەبەرئەوەی کوڕێکی ڕێک و پێکە عاقڵە هەستی لێپرسراوێتی تیایە کە ئەم پارەیە هی خۆی نیە بۆیە ئەبێ بیگەڕێنێتەوە بۆ خاوەنی ئەبێ سوپاسنامەشی بینی ئەبێ تەلفون بۆ دایک و باوکشی بکەین و ئەو پەڕی ڕێزلانانی پێ بەخشین ئەم مناڵە زانی چی لێیە گەورەش بێ ببێتە مدیر عامێک لە دائرەیەکان خود ببێتە وەزیرەکان نان پەرلەمانێ ئەو شتەی مناڵی هەر لە مێشکی خۆیەتی پێ عەیبە ئیتر دەست با لە پارەیەک کە هی خۆی نەبێ دڵنیاتەکەمەوە هەرچ مدیر عامێ هەرچ وەزیرە هەرچ ئەندام پەرلەمانێ کە چاوی لە پارەیەکی زیاتر بوو لە حەقی خۆی ئەمانەی ئێستا ئەوە مناڵێکی زۆر مەیئوسی هەبووە مناڵێکی زۆر بائیسی هەبووە وای لێهاتووە هەموو شتێ بۆتە مادە و پارە لای ئەو کەسە مەنسب بەرزانە بۆیە لای ئەوروپیەکان وانین لەبەرئەوەی لە مناڵیەوە ئەو شتانە لێ بوونەتەوە لێی ئێمە تازە تازە باسی ئەوە ئەکەین کە ئەبێ مناڵ نەشکێنرێ لە ناو قوتابخانە ئەبێ کەساتیەکی توند و پتەوی هەبێ بۆی هەستی لێپرسراوێتی بە قوت بێ لای ئەو من یەک تکا لێ ئەکەم ئەگەر دایکت یان باوکت لە ماڵەوە ببینیت برایەک دەشکێنێ سزا ئێ ئەو کراسە ناشرینە دایکەنە لەبەرت لێت نایە ئەوە چیە ئەو پانتۆڵە ڕەنگی چۆتەوە ئەنواع ئەشکال شێواز هەیە بۆ ئەوەی کە ئەو مناڵە خۆی لە خۆیدا نەیکات و بێ ئەوەی بیشکێنیت یەکەم جار بە ڕێنمایی کە ڕێنمایی نەکرد دەتوانیت بۆ نمونە بۆت هێنمەوە دایکێک هات بۆ قوتابخانە وتی من مناڵەکەم جلوبەرگی ئێجگار زۆرە خۆشی سەری لێ شێواوە کە کام جلوبەرگ لەبەرکا یەعنی هەستی لێپرسراوێتی بەرامبەر دەوام کەم بۆتەوە دەوامەکەی لێ تێکەچێ درەنگ ئەگاتە دەوام بۆ لەبەرئەوەی نازانێت چ جلوبەرگێ بکا پێمان وت هەموو ڕۆژێک بێ وەی خۆ هەستکا جۆرە جلوبەرگێکی لێ بشارەوە هەموو ڕۆژ تا وا لێ کەم ئەبێتەوە کە کەم بوویەوە ڕتم وەرەگرێ ئەوسا بۆ خۆی با سیستمی خۆی بزانە بۆ دەوام کردن با نیو سەعات زیاتر زووتر هەستێ لە خەو با ئێوە وای لێ بکەن بڵێن مدیرەکە تەلەفۆنی کردووە ئەڵێت ئەگەر ئەم جارە نێتەوە تەواو فەسڵ دەکرێت لە قوتابخانە یەک شتی زۆر خۆش بۆ خوشک و برای خۆم بگێڕمەوە. فەرموو. گەورەترین زەربەمان نابێ لە ڕۆژی عەفو لە مانگی ڕەمەزانی ئەمساڵ و پاریش پێراریش کە ئەوە بوو هەرچی مودیر و مامۆستا هەبوو تەلەفونی ئەکرد بۆ دایک و باوک بۆ مناڵەکە بێ زەحمەت ئەوە ئیمتیحانی هەیە بۆ مناڵەکەتان نەهاتوە ئەزانی تۆ چی بکرد لەو مناڵە دوو ئەوەنەی تر هەستی لێپرسراوێتی کەم بێتەوە هەیلەوە مادەم زەنگێکی ئاگادارکردنەوەم هەیە کە مدیر و مامۆستا ئەپاڕێنەوە لێم بێن تاقیکردنەوە بکەم بێ ئەوەی دایک و باوکش ماڵم بسێنە لە خۆ کەواتە تەواو ئیمتیحان یعنی کەی بچم بە ئارەزووماندا نەیە سەعات نۆ بچم هەشت بچم بۆیە ئیلتیزام هەستی لێپرسراوێتیت بەرزەکاتەوە مادەش حکومەت مادە سەرف کات هەستی لێپرسراوێتیت بەرزەکاتەوە بەس بەو شەرتەی کە زۆر چینایەتی دروست نەکات وا نەکات کە مناڵێک زۆر دەوڵەمەند بێ و مناڵێک زۆر فەقیر بێ بڕۆن دیقەتی کەن بە کەناڵی کوردساتەوە هەر بۆ خۆتان بۆ ئەزموونی خۆتان خۆشە. من ئێستا بە تەحەداوە ئەیڵێم قوتابخانە حکومییەکان هەستی لێپرسراوێتیان بەرامبەر ژینگە و مامۆستا و نیشتیمان و وەتەن و چی لێ ئەنێن لە ناوی ئاڵا و هەموو شتێکی پیرۆزی ئەم کوردستانە زۆر زیاترە لە قوتابخانەیەکی ئەهلی کە هەموو مناڵەکانیان ئیسراحەتن هیلاکبوونیان بە خۆیانەوە نەبینیوە ئەو پەڕی خامۆشی و ئەو پەڕی بێتاقەتی ژیانیانی داگرتووە لەبەرئەوەی هەموو شتێک فەراهەم کراوە بۆیان ئەبێ عەزێت بکێشێ مناڵ تا شەخسیەتێکی پتەوی هەبێ لێرە ئەبێ تۆزێ عەزێت بکێشێ تۆزێ جەستەی لە ئازار هەبێ بۆی هەست بە دنیا بکا هەست بە دەورو پشتی خۆی بکا هەموو گیانی ئیسراحەت بێ ئیسراحەت بێ ئەوە دایک و باوکی لە ژیانا نەمان ئەوە باوکی بڵێین بۆ نموونە سەرمایەدارێکە لە پڕێکە ئیفلاسی کرد ئەو مناڵە چی لێت لە پڕێکە لەو دەوڵەمەندیەوە بچێ بۆ ناو بازاڕ ئیش کات چی بەسەر دێت؟ ئێمە لە مەکتەب بووین یانو بڕۆ دایکت کە قوتوی دۆشاوەکە تەواو بوو گڵی تێکە و گەنمی تێکە کە بەیانیان ئافەرم سەوزە بوو زۆر جوانە دڵی دنیامان پێ پێ خۆشە خۆشە بوو بوو ئەنجا ژینگەشمان خۆشەویست زۆر جوانە کەواتە زۆر گرنگە ئێمە ئەم سیستەمە بەردەوام لەگە مناڵا مناڵ هەتا شتی بەر نەکەوێت هەستی نازانێ پێ ناکا خۆشی بوێت لەبەرئەوە زۆر گرنگە هیوادارین ئەمە بچێتە ناو خوێندنگاوە کە بەس هیوادارم بەڕێزیشتان کەناڵی کوردساتی بەڕێز مادەم ئەم تەوەرە جوانەی هەڵبژاردوە هیوادارم توێژینەوەیەک بکات و با مانگێکی تر بەربڵای کاتەوە لە خەڵک بپرسرێ هەستی لێپرسراوێتیت بەرامبەر ئەم جادەیە بەرامبەر ماڵتان چۆنە یان ئەو عەمودە یان ئەو گڵۆبە ئەگەر سوتا خۆت چاکی کەی بێ وی منەت کەی یان ئەم تەنەکە خۆڵە کە شکاوە ڕزیەوە خۆ بە پارەی دراوسێکان بیکڕنەوە هەستی لێپرسراوێتی لە ناو هەموو میللەتی کوردا کەم بۆتەوە بەرامبەر نیشتمان بەرامبەر ئاڵا بەرامبەر حەتاکو خێزانی خۆی بۆیە هەموومان پەرتەوازە بووین ئەبێ شتێک هەبێ ئەمساڵ نا دە ساڵی تر ئەبێ شتێک هەبێ یەکێکمان تیا هەڵکەوێ قارەمان و پاڵەوان لە ناو بواری. پەروەردە و فەلسەفەی کۆمەڵایەتیدا خۆی ببینێتەوە و هیچ نەبێ گۆڕانکاریە بکات لە ناو کۆمەڵگا. زۆر زۆر سپاست دەکەین سپاس. کاک میران مەمنون دەست بۆ خۆش. زانیاریە جوانەکانی بەڕێزت بە هیوای ئەوەی کە دایک و باوکەکان و تەنانەت مامۆستاکانیش ئاگایان لەوە بێت منداڵێکی بەرپرسیار ئیشەڵا پەروەردە بکەن نازی لە جێی خۆی بێت تەربیەت و پەروەردەکەشی لە جێی خۆی.